بەڕێزان، سەبارەت بە گرنگی پرۆسەی هەڵبژاردن و کاریگەری بەشداری خەڵک لە پرۆسەکەدا، لە سۆرانەوە میوانداری ناسح فەتحوڵا ڕەسوڵ، کاندیدی ژمارە 31 لە لیستی 194 ی کۆمەڵی ئیسلامیمان کردووە. کاک ناسح، سڵاوت لێبێ و ئەم کاتەت باش. سڵاوی خوای گەورە لە بەڕێزتان کاک زانا و لە تەواوی بینەرانی بەڕێزی کەناڵی ئاسمانی پیا. زۆر سپاس. بەڕای ئێوە وەک کاندیدی لیستی 194 کۆمەڵی ئیسلامی، هەڵبژاردن دەتوانێت چی لە ژیانی خەڵک بگۆڕێ، یاخود بۆچی پێویستە هاوڵاتیان بڕۆنە سەر سندوقەکانی دەنگدان و دەنگ بدەن؟ بەڵێ، بێگومان پرۆسەی گۆڕانکاری پرۆسەیەکە هەموو کۆمەڵگایەک پێویستی پێیەتی و تەنانەت هەموو تاکێک پێویستی پێیەتی. گۆڕانکاریکردن نیشانی زیندوێتی هەر کۆمەڵگا و هەر تاکێکە. تەنها شتە زیندوەکان دەگۆڕێن. هەر کاتێک هەر لە ناو هەر گەلێکدا هەر میلەتێک گۆڕانکاری نەکرد، ئەچیتە قۆناغی متبوون و بە مردوو حیسابەکرێ، بە مردوو لە قەڵەم ئەدرێ. و بێگومان گۆڕانکاریش لە تاکەوە دەست پێ ئەکا. هەر مرۆڤێک لە خودی خۆیەوە پێویستە ئەو ڕوحیەتەی هەبێ کە گۆڕانکاری بکا و گۆڕانکاری پێویستە بکرێ و پێویستە تاکی کورد بە شێوەیەکی گشتی وشیار بی لەوەی کە و پێویستە وشیار بی کە گۆڕانکاری لە هەموو قۆناغەکاندا پێویستە، بە تایبەتی لە قۆناغی ئێستای هەرێمی کوردستاندا کە هەمومان دەزانین هەرێمی کوردستان لەبەر ئێستا لە قۆناغێکی هەستیار و پڕ لە قەیران و ناهەمواریدا. ئەو قەیرانانەش وەک ئەزانین هەمویان دروستکراون، هەمویان سەپێنراون بەسەر خەڵکی هەرێمی کوردستاندا و پێویستیشە خەڵک ئیرادەی گۆڕانکاری هەبی، چونکە وەکو گوتم گۆڕانکاری لە ئیرادەی تاکێکەوە دەست پێ ئەکا و هیچ کاتێک گۆڕانکاری دروست نابێ گەر خەڵکەکە خۆی ویست و ئیرادەی گۆڕانکاری نەبی. هەر وەکو خوای گەورە ئەفەرمێ: إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. هی خوای گەورە هیچ گەلێک ناگۆڕێ ئەگەر بە خۆیان ئەو گۆڕانکاریە دروست نەکەن، بە خۆیان ئیرادەی گۆڕانکاریان زۆر باشە مامۆستا ناسیح. بە تایبەتیش ئێستا کە ئێمە لەبەردەم پرۆسەیەکداین کە پرۆسەیەکی گرینگە وەکو پرۆسەی هەڵبژاردن کە بەڵێ، ببورە، کەواتە کاریگەری بەشداری خەڵک لە هەڵبژاردنەکانی 3ی ئەیلولی داهاتوودا چی دەبێت؟ بێگومان ئەمەویست ئەوە بڵێم کە وەکو گوتم گۆڕانکاری پێویستە لە تاکەوە دەست پێ بکە و ئەو گۆڕانکاریەش وەکو گوتم پەیوەستە بە ئیرادەی تاکەکانەوە و ئەو پرۆسەی کە ئێستا لە بەردەم خەڵکی هەرێمی کوردستاندا کە بریتیە لە هەڵبژاردن، یەکێکە لە بنچینە سەرەکیەکانی گۆڕانکاری، کە گۆڕانکاری ڕاستەقینە ئەتوانم بڵێم لە هەڵبژاردنەوە دەست پێ ئەکا. هەڵبژاردن پرۆسەیەکی زۆر گرنگە بۆ ئەوەی خەڵک ویست و ئیرادەی خۆی دیاری بکا و لە هەمان کاتدا بە شێوەیەک لە شێوەکان هەوڵ بدا گۆڕانکاریەکی ڕیشەیی و ڕاستەقینە لە ژیانی خۆی و لە ژیانی کۆمەڵگاکەی دروست بکا. ئەو پرۆسەیەی کە ئێستا پرۆسەی هەڵبژاردنە و گۆڕانکاری، وەکو گوتم ئەتوانین گۆڕانکاریەکی گەورە بکەین، پەیوەستە بە بەشداریکردنی هاوڵاتیانی خەڵکی کوردستان، چونکە گوتم ئەگەر خەڵک ئیرادەی گۆڕانکاری هەبی و هەمومان ئەزانین کە ئێستا ئەمە بە بەردەوامی هەموو تاکێکی کورد گلەیی لەو بارودۆخە ناهەموارە هەیە و ئەیەوێ گۆڕانکاری بکە، کە ئێستا ئەو پرۆسەیە هاتووەتە پێش و بەشداریکردنی خەڵک لەو پرۆسەیەدا بێگومان گۆڕانکاریەکی ڕیشەیی دروست دەکا. گۆڕانکاری دروستکردن لەو قۆناغی ئێستای هەرێمی کوردستان پەیوەستە بە بەشداریکردنی خەڵکی هەرێمی کوردستان. ئێمە دەزانین خەڵکی هەرێمی کوردستان لە ماوەی ڕابردوودا بێ ئومێد کراوە، بێ هیوا کراوە لە زۆر شتدا. تەبان بێگومان ئەوەش پلانێکە کە دەسەڵات بە بەرنامە ڕێژی لە بۆ کردووە کە هەوڵ بدا خەڵک سارد بکاتەوە، خەڵک وا لێ بکا بەشداری پرۆسەی هەڵبژاردن نەکا، چونکە هەر بەشداری نەکردنێکی خەڵک لە پرۆسەکانی هەڵبژاردن و گۆڕانکاری هەمویان لە بەرژەوەندی دەسەڵاتدایە و شەرعیەتدانە بەو بارودۆخە ناهەموارەی کە ئەو دوو دەسەڵا ئەو دوو حیزبە دەسەڵاتدارە بەسەر خەڵکی هەرێمی کوردستانیدا سەپاندووە. توڕەیی و بێزاری خەڵک لەم دەسەڵاتە پێویستی بەوە هەیە کە لە ڕۆژی دەنگداندا هەموو لایەک بچنە سەر سندوقەکانی دەنگدان و لەوێ لایەنە گەندەڵکار و ساختەکارەکان سزا بدەن؟ بێگومان کاتی ئەوە هاتووە کە خەڵک وشیارانە مامەڵە لەگەڵ بارودۆخەکاندا بکە و بە شێوەیەکی. منەزەم و ڕێک و پێک وەکو کەرنەڤاڵێک بچنە سەر سندوقەکانی دەنگدان دەنگی خۆیان بدەن، چونکە دەنگدان مافێکی شەرعی خەڵکی هەرێمی کوردستانە و پێویستە ئەو مافەیان لە خۆیان قەدەغە نەکەن و بە خۆیان نەبنە بەربەست لە بەردەم گۆڕانکارییەکان، مادام ئێمە گلەییمان لە دەسەڵات هەیە و گلەییمان لەو بارودۆخە ناهەموارە هەیە کە ئێستا لە هەرێمی کوردستاندا هەیە، پێویستە دەستمان لە گۆڕانکارییەکاندا هەبێ و پێویستە ئێمە ویست و ئیرادەمان هەبێ لە بۆ ئەو گۆڕانکارییەی کە پێویستە بکرێ و بە دڵنیاییشەوە ئەو گۆڕانکاری هەر ئەنجامەدرێ هەرچەندە بەربەست و لەمپەر لەبەر دروست دەکرێن. هەرچەندە هیچ گومانی تێدا نییە لە هەموو دەسەڵاتێکی دیکتاتۆردا، هەر حوکمڕانێکی دیکتاتۆر، هەر دەسەڵاتێک کە بە زەبر و زەنگ خۆی بەسەر خەڵکدا سەپاندووە، هەمیشە لەمپەر ئەخاتە بەردەم پرۆسەی گۆڕین و گۆڕانکارییەکان. چونکە هەر گۆڕانکارییەک کە ڕووبدا لە بەرژەوەندی ئەوان نییە، لە بەرژەوەندی دەسەڵاتێک نییە کە خۆی بە زەبر و زەنگ بەسەر خەڵکدا سەپاندووە. بە تایبەتی ئێستا ئێمە لەو قۆناغەدا کە دەستمان داوەتە خەباتێکی مەدەنی بۆ گۆڕانکاری و ئەمانەوێ گۆڕانکاری لە ڕێی سندوقەکانی دەنگدان بکەین. پێویستە ئەو ئیرادەیەمان هەبێ ئێوە وەک شتێک ساردمان نەکاتەوە بێ هیوامان نەکا بێ ئومێدمان نەکا چونکە وەکو گوتم هەر بێ هیوابوون و بێ ئومێد بوونێک و هەر بەشداری نەکردنێک لە بەرژەوەندی دەسەڵاتدا درێژەدانە بەو دەسەڵاتە ناشەرعی کە ئێستا لە هەرێمی کوردستاندا هەیە. بۆیە پێویستە ئەوش ئەوەشمان لەبەرچاو بێ بەردەوامی خەڵکی هەرێمی کوردستان بزانێ ناکرێ ئێمە گۆڕانکاریەکان ببەستینەوە بە مدەیەکی دیاریکراوی کورد چونکە هیچ پرۆسەیەکی گۆڕانکاری پرۆسەی کورتبڕ نییە هەمیشە پرۆسەیەکی درێژخایەنە و پێویستیشە هەموو گۆڕانکاریەکانیش بە بارودۆخێکی نەهەموار و دژواردا تێدەپەڕی چەندین سەختی دێنە بەردەم. ئێمەش لە ڕابردوودا هەمیشە ئەوەمان گوتووە کە ئێمە لە ڕابردوودا هەوڵی گۆڕانکاریمان داوە بەشداری بەشداریمان کردووە لە پرۆسەکانی دەنگدان بە ئومێدی ئەوەی کە گۆڕانکاری بکرێ لەو بارودۆخە ناهەموارانی کە بەسەر هەرێمی کوردستاندا سەپێنراوە. بەڵام بەربەست لە بەردەم خەڵکدا دروست کراوە، تەزویر کراوە، ئێمە ئاگاداری ئەو شتانین، ئەو دەسەڵاتێکی ئێستا لەسەر حوکمە بە تەزویر و گزیکاری لەسەر حوکمە، شەرعیەتی بەخۆی داوە لە ئەنجامی تەزویرکردنی دەنگەکانی خەڵک، دزینی ئیرادەی خەڵک، دزینی دەنگی خەڵک دەسەڵاتی وەرگرتووە و هاتۆتە سەر دەسەڵاتەوە. بەڵام ئەوانە سەختین کە ئێمە لە ڕابردوودا چەشتیتمان. وەکو گوتم هەموو قۆناغێک، هەموو گۆڕانکارییەک بە کۆمەڵێک قۆناغی دژوار و سەختدا تێدەپەڕێ، لە دواییدا ئەو ویستەی کە ئێمە ئەمانەوێ لە بۆ گۆڕانکاری دێتە بەرهەم و ئەمانەوێ برێم ئەتوانین بەرهەمەکەی بدروینەوە. ئێستاش ئەمن من لەو بڕوایەدام کە ئێمە ئەو قۆناغە سەختانەمان تێپەڕاندووە، سەختەکانمان بڕیون، نزیک بووینەتەوە لە گۆڕانکارییەکی ڕاستەقینە، بە دڵنیاییشەوە ئەو گۆڕانکارییە ئەکرێ، بەڵام وەکو گۆتم پێویستی بە ویست و ئیرادەی خەڵکە و سووربوونە لەسەر ئەو ویستەی کە لە بۆ گۆڕانکاری هەیتیان و کارکردنە لە بۆ ئەو ویستەی کە پێویستە هەیانبی لە بۆ گۆڕانکاری کردن. بەڕێز ناسیح فەتحوڵا ڕەسوڵ کاندیدی ژمارە 31 لە لیستی 194 کۆمەڵی ئیسلامی زۆر سپاس کە ڕاستەوخۆ لەگەڵ.